ونشي ترسانوين نزيم دانا كاني بعض تواني بمان ترسيني نا أنفال تواني بمان ترسيني نا هيت جورك ما مليك لقل جناني أمكو ملغاية تواني بمان ترسيني وهروها لسالاني جرد صلاتي جود بنمالي هريمي كردوستانا أوجني تواني بمان ترسيني وبمان وستيني وإستاش دوباتي داكينوا باندكي شاسوار عبدالواحد ناتواني بهيت شويك إما بترسيني وبمان وستيني ئێمە بەڵێن من دابو بەدەنگدەرانی خۆمان کە بە ڕاستگۆیی ئەوەی دەگوزەرێ بیگوازینەوە و پێشکەشیان بکەین و ئاگاداری هەموو ئەوانە بن کە ڕوودەدا و دەگوزەرێ وەک دیارە ئێمە وەکو ئەندامانی ئەنجومەنی باڵا و فراکسیۆنی نەوەی نوێ لە بەغداد بەیاننامەیەکمان دەرکرد تێیدا ڕوونمان کردەوە کە ئێمە ئاگادارمان کردنەوە کە شاسوار عەبدولواحید و باندەکەی دەیانەوێت جوڵانەوەی نەوەی نوێ بە ئاقارێکی تردا بەرن و بەرەو بنەماڵی بیبەن بەڵام لەگەڵ ئەوەی کە بەیاننامەکەی فراکسیۆنی بەغداد و ئەندامانی ئەنجومەنی باڵا بەیاننامەیەکی زۆر سەنگین بوو بەڵام ئەوەی شۆکی کردیم دەرەنجامی ئەو بەیاننامەیە و ئەو هەڕەشانەی لەو باندەوە لێمان کراوە و گوازراوەتەوە بۆمان بە شێوەیەک کە هەموومان تووشی شۆک بووین و دڵنیام ئێوە شۆک دەبن لەو شێوازە مامەڵەیە لە ماوەی ڕابردوودا و لە ئەزموونی کارکردنی خۆمان لە سیاسەتدا کۆمەڵێک کەسانی زۆر بەڕێز لە دەرەوەی وڵات و لە شارەکانی ترەوە هاتوونەتە سلێمانی بۆ بەشداریکردن لە وەرکشۆپ و کۆبوونەوە حزبیەکان و سیاسیەکانی جوڵانەوەکەدا و ئەم بەڕێزانەکە هاتوون ماونەتەوە لە شوقەکانی گوندی ئەڵمانی و لەگەڵ کابینەکانی چاڤیلاند بەڵام ئێستا هەڕەشەی ئەوە لە ئەندامە بەڕێزەکان دەکرێت و لەگەڵ ئەو کەسانی کە بەیاننامەکانیان دەرکردووە کە کامێرای شاراوە لەو کابینانە و لەو شوقانە بۆیان دانراوە و ژیانی تاکە کەسیان ڕوبەڕووی هەڕەشە دەکرێتەوە سەرنجتان بۆ کارێکی تر ڕادەگەیەنم لە سەرەتای دروستبوونی جوڵانەوەکە یەکێک لە پایەسەرەکیەکانی جوڵانەوەکە کاری ژنان و پەناگەیەکی ئارامی کاری سیاسی لەم جوڵانەوەیە بۆ ژنان بوو بەڵام ئەوەی جێیداخە ئەوەی جێیداخە ئێستا سەرکردەکانی ئەم جوڵانەوەیە لە ئەندامانی ئەنجومەنی باڵا و لەگەڵ ئەندامی فراکسیۆنەکان ڕوبەڕووی هەڕەشە دەبنەوە بە بڵاوکردنەوەی گرتە و ڤیدیۆی دەستکاریکرا و مۆنتاژکراوی ژیانی تایبەتی ئەوان من سەرنجتان ڕادەکێشم بۆ نامەیەک کە چەند کاتژمێرێک پێش بڵاوکردنەوەی بەیاننامەکەی فراکسیۆنی هەرێمی کوردستان بەدەست من گەیشتووە هەروەها بەدەستبەشێکی تریش لە ئەندامانی فراکسیۆن گەیشتووە لە نامەکەدا ڤیدیۆیەکی دەستکاری کراو بە سەوت و دانانی هەندێک لە فۆتۆ نێردراوە بۆ من و لەگەڵیشیدا ئەم نامەیەی تێدا نووسراوە کە ئێستا بۆتانە خوێنمەوە چاوەڕوانی بڵاوکردنەوەی فیلمی ڕووتی خۆشت بە من دەپرسم ئەگەر جوڵانەوەیەکی سیاسی ئەگەر باندێکی لەم شێوەیە مامەڵە لەگەڵ سەرکردەکانی خۆی بکە سەرکردە ژنەکانی خۆی بکە ئایا چۆن مامەڵە لەگەڵ ئەو کچە تازە پێگەیشتوانە دەکا کە ڕوودەکەنە ئەم ئۆفیسانەی باندەکەی شاسوار عەبدولواحید بۆ پێگەیاندنی خۆیان و بۆ بەشداریکردن لە سیاسەت و کای سیاسیدا و ناشی شارمەوە ئەم بەرپرسیارەتیە دەکەوێتە سەرشانی یەکێتی و پارتیش چونکە لە ژێر دەسەڵاتی ئەوانە کەسانێکی لەم شێوەیە پەروەردە بوون کە بەم شێوەیە مامەڵە بکەن و بەم شێوەیە تەهدیدی سەرکردایەتیەکانی خۆیان بکەن کە ڤیدیۆی دەستکاری کرا و ژیانی تایبەتیان بڵاو دەکرێتەوە ئێمە دڵنیاتانەکەینەوە بەردەوام دەبین تا ڕوخاندنی ئەم دەسەڵاتە کە لە ژێر ساییدا کەسانێکی لەم شێوەیە گەورە بوون من بێدەنگ نابم وەک کچێکی ئەستۆپاک وەک کچێکی پاک و بێگەرت ئەم نامەیە دەگەیەنمە دادگا و داوا لەسەر شاسوار عەبدولواحید تۆمار دەکەم لە نزیکترین کاتدا چونکە گومانم نییە ئەو دەسەڵاتەی بتوانێ بەم شێوەیە مامەڵە بکا
وأولاني بمشي ويا هرشا لسر كرداتيو عندامي فراكسيونكي خويبكا ما مليكي زور خرابتر لقل كتانو جنانو عنداماني تري جولانا وكيدكا بوي ليرشو رايدا قينم اوي كدا قزاري باند قرايا اوي كدا قزاري بوني كوماليك باندن بتايباتيش او باندي كبناوي سياسة وكاردكا ليستا بلام اوان جولانا وين وين وينين ايما جولانا وين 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 و ايما جولانا وكمان دروس كردوا من دب مقل غاني همو اوكتو جناني كروجانا لكمبانيا كان لناو دا صلاة لدروي دا صلاتيش هرشان ليدا كري و سكايتيان بيدا كري وكو كويلة بكارة هين رين لروي سكسي بيت ياخد لهر روي كي تراو بيت من دب مقل غاني اوان و ناهي لم تشيتر ام جوار ماماليا لسياسة و دروي سياسة بردوان ببه بويا بزوترين كات اما جنب يكرت بزوترين كات داوال سر شاسور عبد الواحد وباندكي تومار دكم سباستانكم.